خلاتني میوانە بەڕێزەکانەکەین ئەمڕۆ خەڵاتی چوارەمی جەلالی عومەری ساماغا بەڕێوەبین فەرموو کاک ئەحمەد ئەمین با فەرمێ بۆ داوەشکردنی خەڵاتەکان. بەیانیتان باش و هەموو لایەک بەخێر دێن بە تایبەتی کەناڵەکانی ڕاگەیاندن و میدیاکاران کە ئەرکیان کێشاواتن بۆ ڕۆماڵکردنی ئەم بابەتە. سەرەتا باشترین شت کە دەستی پێ بکەین کەمێک وەستانەوە گیانی پارتی شەهیدانی کوردستان لە کەی و لە هەر شوێنێک بوون تکایە کەمێک باڕابوەستی بۆ گیانی پاکستان. سپاس فەرموندانیشن. پاشەوەی کەوا بۆ گیانی پاکی شەهیدان وەستاین و سەری ڕێز و نەوازش بۆ شەهیدان نەوی دەکەین و خۆیان و خانەوادەکانیان ئومێدی چاکبوونەوە داوای چاکبوونەوەش بۆ هەموو بریندارانەکەینەوەی کەوا لە بەرەکانی ڕوبەڕووبوونەوەدا بریندار بوونە ئومێدەوارین هەروەها سڵاوە نێرین بۆ هەموو ئەوانەی لە بەرەکانە پارێزگایی لە خاک و شکۆ و خەڵکی کوردستان و سەروەت و سامانی دەکەن. کاڵین پێشمەرگەمە بەسمان هەموو ئەوانەیە لە بەرەکانە چکە پێشمەرگەی دەستاکە بۆتە ناوێک بۆ هەموو ئەو ێزانەی جایتر پۆلیسە، ئاسایشە، شەڕبانە، یەپەرگەیە، گرینایە، ئێستا وشەی پێشمەرگە لە دەرەوەش لە ڕاگەیاندەکانی بیانیەکانیش لە بری هەموو ئەوانە بەکارهێنێ کە لە بەرەکانی بەرگری لە کوردستان دەکەن. دیارە کۆبوونەوەی ئەمڕۆمان یاخود ئەم بابەتەمان تایبەتە بە دابەشکردنی خەڵاتی ساڵی چوارەمی بەڕێز جەلالی عومەری ساماغا. دیارە 3 ساڵی پێشتر دابەش کراوە. ئەم خەڵاشتش تایبەتە بە ساڵی 2013 ینی سوودی 2013 وایە لە سەرەتای ئەم ساڵە لە سەرەتای 2014 دابەشمان کردایە. بەڵام بەهۆی ئەوەی کەوا وەکو ئاگدارن دەستەکانمان یاخود بڵێن ئیشوکارەکانی دیوانمان هەڵپەسێنرا بوو وەستا بوو نەمانویست لە کاتێکە ئەو بە ڕێزانە دەستنیشان بکەین بە کارمەندی نمونەی و سەلار کە لە کاتێکە ئیشوکارەکانمان نەبێ بۆیە دوامان خست بۆ کۆتایی ساڵ و ئێستاکەوا ماوەی 4 مانگێکە دەستەکانمان لە کاران توانیمان ئەو بە ڕێزانە دەستنیشان بکەین. بۆ لەبەرەوەی ساڵی یەکەمی نییە زوربەی ڕاگەیاندکاران ڕەنگە زانیاریان لەسەر بیرۆکە و چۆنێتی ئەو خەڵاتە هەبێکەوە ئەو بە ڕێزە پاچە زەویەکی بۆ فرۆشتی و پارەکەی داناوە لە بەبقا بۆ سوودی فەرمانبەرانی دیوانی چاودێری دارایی کە لە سلێمانی ساڵانە لە سەدانەوەتی ئەو سوودە دابەشەکرێت بەسەر ئەو فەرمانبەرانەی کەوا بە نمونەی و خانمی سەلار دەستنیشانەکرێن. ڕەنگە لەوە زیاتر پێویست نەکاتری ئەمە باسی ئەو خەڵاتە بکەینە بەرەوەی وەکوتم لە ساڵانی ڕابردوودا باسمان کردووە. بەڵام ئەوەی کەوا پێمان خۆشە لەم بۆنەیە ینی ئەم هەر لە بخوازینەوە باسیکەین بە هەموو لایەک ئاگدارەکەەوە بارودۆخی کوردستان لە ئەم ساڵە بە بارودۆخێکی جیاواز ئاڕات لەلایەکەوە شەڕی دژی هێڕشی هەمەجیانەی داعش و ئەوانەی لە پشتیانەوە ئەنجا ڕاستەوخۆ ناڕاستەوخۆ لەلایەکیکەوە قەیرانێکی دارایی ڕووی کردێتە کوردستان بەداخەوە ینی کاریگەری خراپی لەسەر ژیانی هەموو خەڵکی کوردستان هەبووە. ئێمە لێرەدا کە کاتێک باسی پێشمەرگە ئەکەین دیارە پێشمەرگە بە خوێنی پاکی خۆی بە گیانی خۆی پارێزگاری دەکات لە خاک و وڵات و خەڵکی کوردستان و سەروەت و سامانەکەی. بەڕاستی زۆر بە تاوانی ئەزانین لە کاتێکا پێشمەرگە پارێزگاری لێ بکە ئێمە خۆمان لە ناو خۆمانە لە وڵاتە لە هەرێمی کوردستانە کەسێک هەبێت و زاد بکات دەست ببات بۆ ئەوەی بەناڕەوە ئەو سەروەت و سامانەی کەوا پێشمەرگە بە گیانی خۆی ئەی پارێزیێت ئەم دەستی بۆ بواە بە فیڕۆی بدات. بەڕاستی بە خیانەتێکی ئەزانی پێش هەموو شتێک لە خوێنی شەهیدان چونکە ناکرێت پێشمەرگە و یاخود خەڵکی کوردستان پارێزگاری بە خوێن بکات و لەم لاوە کەسانێک ڕێگە بە خۆیان بدەن بە هەر جێگەیەک لە هەر ناوێکا بێت دەست درێژی ئەو بینە بکەن. بۆیە قابلی قبولکردن نیە لە کەس
ئەوە بکات پێشەوەی حەقی پێشمەرگە خۆیەتیکەوە بڵێت من کە پارێزگاری لە سەرۆت و سامانی وڵاتە یەکەم ڕێگە نادەم لە ناوەوە دوایەوان کەسوکاری شەهیدەکانی شەقا ئەو بابەتە لایەنین بێکەوە قبوڵی نەکەن کەس ئەو هینە بکات. لایەکی کە بەڕاستی گەندەڵی یاخود بڵێن بە فیڕۆدانی سامان هیچی کەم نییە لە تیرۆر هیچی کەمتر نییە چۆ تیرۆرێکی بەردەوامی هەموو سەروەت و سامانە لەبەرەوە ئێمە ینی پێمان باشە یاخود پێشنیارەکەین کێسەکانی گەندەڵی هەر وەکو کێسەکانی تیرۆر مامەڵەی لەگەڵا بکرێت بە هیچ جۆرێک دەست ڕێگە نەدرێت کەسانێک دەست بۆ سەروەت و سامانی ئەم وڵاتە درێژ بکەن و بێتەوەیەوەکەوە بە فیڕۆ بچێت و هەروەهاش مامەڵەکردن لەگەڵ ئەو کەیسانە بە جۆرێک بێت لێبوردنی گشتی هیچ جارێک و یاخود لەژێر هیچ ناونیشانێک ئەوانە نەگرێکەوە بە گەندەڵی دەست بۆ سەروەت و سامانی ئەم وڵاتە ئەبن چونکە بەڕاستیش ناکرێت ئێمە گەندەڵی ینی ئەوەی کە دەستە با بۆ سەروەت و سامانیانی ڕێز نەگرتنە لە خوێنی شەهیدان و ناشزانین ینی حەقە بشپرسین بڵێن کێ حەقی داوە بە هەر کەسێک لە هەر پلەیەکە لە هەر ناونیشانێکە لە هەر ئاستێکا بێ بتوانێت یان ڕێ بەخۆی بدا لە خوێنی شەهیدان ببورێت لە ئازاری کەسوکارەکانیان ببورێ بۆیە لێرەدا ئاڵێین ڕاستە لێبوردەیی ڕاستە دادپەروەری لە جێگای خۆیەتی بەڵام مامەڵەکردن لەگەڵ کەیسەکانی گەندەڵی ینی پێویستە وەک کەیسەکانی تیرۆ مامەڵەی لەگەڵا بکرێ و ڕێگە بە هیچ کەس و لایەنێک نەدرێت ئەو کەیسە یاخود لەبەر هەر مەبەستێک بێت بە ناوی لێبوردنی گشتیە بە ناوی هەر شتێکەوە لێ ببورێت لەبەرەوەی وابزانم هەموو کەناڵەکانی ڕاگەیاندن ڕەنگە پابەندیان هەبێ بە ئینێکی کۆ من تەنها ئەوە ناکاڵێم و بە خێراتنی هەموو لایەکەکەم و ئومێدەوارم سەرکەوتوو بن و ئەو بەڕێزانشکەوە بە نمونەی و بە خانمی سەلادان داوان دیارە ئێمە متمانەی تەواومان پێیان هەیە و هەرواش بووە و هەر ئەو پێشمەرگانە بنکەوە چۆن پێشمەرگەکان لە سنوورەکان سەروەت و سامان و خەڵکی کوردستانە پارێزن ئەوانش لە ناو دام و دەستگاکان و لە ئیش و کارەکانیانە سەروەت و سامانی خەڵک و پاڕووی دەمی مناڵەکان ئەپارێزن و بڕیارە دێنکەوە وەکو چۆن لە پێشەوە کە هەبووە دیوان چۆنیشی کردو هەرە و هەرکەی خۆی جێبەجێ کات و لە هیچ جۆرێک و لە هیچ کەس و وینێک قبول نەکە یاخود بڕێ چاو نەپۆشێکەوە دەست بۆ ئەو سەروەت و سامانە با چونکە ئێمە ئەوە بە خوێنی شەهیدان ئەزانین کە پارێزگاری لێکا و زۆر سپاس. تۆ وەریگرە دوایەوە لەسەرەوە یەک ئینێتەکەی پیرۆزی ئینشاڵڵا شەمێرە جەمال آسو عادل سيران خان بافرميبو فينوس توفيق وبخرج محمد جينان فاتح رزق سيران خان جنى خان جيان شوقي يوسف غلفان فهيم آرام مصطفى تەنها یەک ڕوونکردنەوەیە دیارە ئەم خەڵاتێکە ئێمە دابشمان کردووە خەڵاتێکی وەکو بڕوانامەیەکەوە شتێکی معنەوێ بۆ بەڕێزانە لەگەڵیشە خەڵاتێکە لایەنە مادێکە هەیە تەمەن پێش دابشکردنی خەڵاتەکە و ئێستش کە بینیتان کۆمەڵی لەو بەڕێزانە وتیان ئێمە وەکو خۆمان ڕاستە خەڵاتەکە دراوە پێمان معنەوێن وەکو بڕوانامەکە بەڵام
بەشە مادیەکەی پێشکەشەکەین بە ئاوارەکان بە عینەکان ئێمەشەڵینەوە خەڵاتێکە دراوە پێتان ئێمە لە ڕێگەی فەرمانگۆ دامانەوە خۆتان ئەو ڕێگەی لە هەر شوێنەکەوەی دەدا ئاوارە ئەیدەدا هەر کەسێک خۆتان تەسەڕفی پێ بکەن لەبەرەوەی دراوە پێتان و خۆتان ینی مافی خۆتان ئەیترێدەنا ئاوارەکانەوە شەمان دیارە بەرزیە دەخێنینکەوە هەستێکی بەرزی ئەوانەڵێن ئێمە جان بە مادەکەی دێنە ئاوارەیە هەر کەسێکە خۆتان لە شایستی ئەزانن و بە پێویستی ئەزانەوەش خۆتان سەردەست و ئازان و